سوننەت هەر لە سەر ئەسڵە زمانەوانیەکەی خۆی واتە ڕێبازی پێغەمبەر علیە سەڵات وسلام بریتە لە جێبەجێکردنی پێغەمبەری خاتەم صلی الله علیه وسلم بۆ قورئان. ئەگەر یەکێک بڵێ جا باشە ینی پێغمبەر صلی الله وسلم قورئانی کە جێبەجێ کردووە ینی ئەی وەحیدەکەی بۆ نەهاتوو دەڵێن با بێگومان هەندێک لە قورئان کە بریتیە لە لایەنە کردەییەکەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوەی پێشانی ئێمە داوە و ئەوەش مەبەستە لە لەوە کە خوا دەفەرمێ و ئەنزلنا ئیلیک الذکر لتبین للناس ما نزل الیهم ئێمە ذیکرمان بۆ لای تۆ دابەزاند و تاکو ئەوی بۆ خەڵک دابەزێنرا بۆیان ڕوون بکەیەوە ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەرکی بوایە هەموو قورئان ڕوون بکاتەوە ئێستا ئێمە وەکو لە کتێبەکانی خۆمدا گوتومە ئێمە التفسیر النبوي للقرآن الكريم مان لەبەردەستدا دەبوو بەڵا ئەوەمان نییە هەر لە سەرەتای سوڕەتی الفاتحە و البقرە وەکو مصحف پێداوەرە تا سوڕەتی الناس ئێمە دەبینین پێغمبەری خوا صلی الله علیه وسلم لەسەر ئاەتانێکی کەم فەرمایشتی کردووە ڕوونی کردوونەوە بەڵام ئێمە چیمان ئێستا لە بەردەستدا هەیە التطبیق النبوي للقرآن الكريم جێبەجێکردنی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ وێنە خوای پروگار دەفەرموێ نوێژ بکەن چۆن نوێژ بکەین چەند نوێژان بکەین لە چ کاتێکدا نوێژەکان پێکهاتەکانیان چۆن بێ ئەو هەموو پێغەمبەر صلی اللە ڕوونی کردێتەوە پێنج نوێژ بەیانی و نیوەڕۆ و ئێوارە و شێوان و خەوتنان بەو ڕکاتانەوە و پاشان بەو پێکهاتەیەوە ڕکوع و ڕاوەستان و ڕکوع و سەجدە تەحیات سەڵاودانەوە ئەو هەموو پێغەمبەر علیە سەڵات وسلام فێری کردوین بە کردەوە فێری کردوین و فەرمووشیەتی صلوا کما رأیتمونی اصلی نوێژ بکەن وەکو چۆن منتان بینی نوێژم کرد دوو جار بەلای کەمەوە ئەگەر زیاتریش نەبێت لەسەر مینبەر پێغەمبەر صلی الله علیه وسلم نوێژی لە میحرابدا کردووە بەڵام دوو سێ جار لەسەر مینبەر نوێژی کردووە فەرموویەتی تەماشا بکەن دوای فەرموویەتی وەکو چۆن منتان بینی نوێژم کرد ئاوا نوێژ بکەن کەواتە من پێم وایە پێناسەی سوننەت ئەوە ڕاستە بگوترێ سوننەت بریتە لە چۆنیەتی جێبەجێکردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ قورئان لەسەر ئەرزی واقع چۆن جێبەجێی کردووە کە ڕوونکردنەوەکەی پێغەمبەریش علیه الصلاة والسلام زیاتر پەیوەستە بەلایەنە کردەیەکەی قورئانەوە ئەو شتانەی کە بۆ وێنە پێنج فەرزەی نوێژ، زەکاتدان، ڕۆژووگرتن، حەج و عومڕەکردن، هەروەها چۆنیەتی هەڵسوکەوتکردنی ڕۆژانە، هەڵسوکەوتی خێزانی، هەڵسوکەوتی کۆمەڵایەتی، ئەدەب و ڕەوشتەکان، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام وەکو دایکمان عائیشە خوا لێی ڕازی بێ لە وەڵامی کەسێکدا کە لێی پرسیوە ڕەوشتی پێغەمبەری خوا چۆن بوو صلی اللە علیە وسلم فەرموویەتی کان خلق نبی الله القرآن یان کان خلقه القرآن بە چەند صیغەیەک هاتووە ڕەوشتی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام قورئان بوو واتە قورئان چی دەفەرموو ئەو وای کردووە لە هەموو هەڵسوکەوتەکانیدا و ئەوەشە مەبەست لە ڕوونکردنەوەی پێغەمبەر علیه الصلاة والسلام بۆ قورئان.